سرموسل هێنرا بوون ناوچەکە چەکدارانی داعش تۆپبارانی هێزەکەیان کردو بەهۆی حەوت سەرباز کوژران و 20 دیکەش بریندار بوون. ئەو هێزەی سوپای عراق کە بۆ کۆنتترۆلکردنەوەی مۆسڵ هێناونەتە سنووری مەخمور بەر لەوەی گولێک با داعشەوە بنێن خۆیان کەوتنە بەر یێرش و بردومانی ئەو گروپە و زیانێکی گیانی زۆریان پێگەشت. بەرەبەیانی ڕۆژی پێنجشەممە سەربازەکەن بە ئاگربارانی ئەو بردومانە بەخەبەراتون کە چەکدارانی داعش لە ڕێی هاوێشتنی 15 موشەکەوە ئاراستەیان کردوون لە ئاکەمدا 20 سەربازی بریندار و حەوتی دیکەیان کوژراون. پێشتێماگ ئێمە چوینە ئەو شوێنە و لەو سەربازگە ماینەوە بۆ ماوەیەک هیچ شتێک لە ئارادا نەبوو، بەڵام بەرەبەیان کاتژمێر 7:30 خولەک داعش لە ڕێگەی دوو تۆپی نەمساویەوە بردوومانی کردین. دواتری فڕۆکانی هاوپەیمانان چاودێری شوێنەکەیان کرد و بردوومانی شوێنی تۆپەکانیان کرد. ئەوەی کە تا ئێستا هەیە ژمارە بریندارەکانمان نزیکەی 20 کەسن و کوژراویشمان هەیە. چەند سەعاتێک دوای بردوومانەکە بریندارانی ئەو هێرشە گەیەنرانە نەخۆشخانەی ئێمرجنسی لە شاری هەولێر. باجۆرەی قسەی پزیشکانی ئەم نەخۆشخانەیە لەو بریندارانە هەیانە بەهۆی سەختی برینەکانیانەوە ڕەوشی تەندروستی ناجێگیرە. بەرپرسانی نەخۆشخانەکە دەڵێن پێیان وتراوە کە 20 بریندار هەیە، بەڵام هەر 19 برینداری ئەو ڕووداوە گەشتۆتە نەخۆشخانەکەیان. 19 بریندار هاتووە، لەو 19ش چواریان نەشتەگەریان بۆ کراوە و ئەوانەی کەشیان لەوانەیە نەشتەگەریان بێ، بەڵام ئێستا فەسادیان بۆ کرێ. ئەگەر پێویستیان کرد ئەوانە شەبینە ئەمەلیات ئەوانی کەش نەشتەگەریان بۆ کرێ و ئەوانی کە کراویشن یەکێکیان پێویستی بە بڕینەوە بوو، بڕینەوەی قاچ بوو، ئەوانی کەش یەکێکیان لەوانی پێویستی بە نەشتەرگەری سنگ بێت. ئەوانی دوانەکەی کەشیان لەوانەیە هەر برینیان هەبوو، پڵکردنەوەی برین بوو. بەشێک لەو سەربازانی سوپای عراق بەهۆی ئەوەی کەسوکارەکانیان لەو ناوچانە دەژین کە لە ژێردەستی چەکدارانی داعشدایە نەیانتوانی قسە بۆ میدیاکان بکەن. ئەو ناوەندەی لە مەخمور جێگیر کراوە فیقی 15 سوپای عراقا لەگەڵ پێشمەرگە ژوورێکی ئەمەلیاتیان پێجێناوە بۆ چۆنێتی کۆنتترۆلکردنەوەی شاری مۆسڵ. یەشقادر ئێن ئارتی هەولێر.